بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان، دەرسی ڕابردوو هەر لەسەر بابەتی جەمعی قورئان، کۆکردنەوەی قورئان لە سەردەمی کە قۆناغی یەکەم لە سەردەمی پێغەمبەرە صلی الله علیه وسلم کەوا قورئان کۆکراوەتەوە، یعنی سەردەمی هەر هەمووی نووسراوەتەوە و لە دوای ئەویش گەرن کە قۆناغی دووەمە، قۆناغی پێشەوامان ئەبوو بەکری سەدیق ڕەزا و ڕەحمەتی خدای لەسەر بیتن. تێبینێک کەەوە حەزمان لێ ئاماژەی پێ بکەین سەبارەت بەو ئاەتێک کە لە دەرسی ڕابردوو باسمان کرد لە سوڕەی تەوبە، ئاەتی 128 و دواتری، کە زەیدی کوڕی ثابت دەفەرمێ ئەو ئاەتە لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم، دەفەرمێ ئەو ئاەتەمان تەنها لە لای خوزەیمەی ئەنصاری دۆزیەوە، لای کەسی تر نەبوو لە سەحابە بەڕێزەکان. بەڵام ئەو مانای ئەوە نییە تەنها ئەو ئاەتە لەکن ئەو سەحابە بەڕێزە هەبووە، لەکن ئەوە وەکو کتابەتەن، یعنی ئەگەنا دەفەرمێ لم يجدهما مكتوبتين، يعني مكتوبتين مع غيره، يعني نووسرا بۆ لە گەر غیری خۆ. ئەگەر نا ئەو ئاەتە زەیدی کوڕی ثابت و چەندان سەحابەی بەڕێزی تریش وەکو حفظ هەموو لەبەریان بووە، یعنی ئەوە نیە برێت تەنها ئەو سەحابە زانیبی، نەخێر، وەکو کتابەتەن فرن لە لای ئەبوو، بەڵام وەکو حفظ زەیدی کوڕی ثابت و چەندان سەحابەی بەڕێزیش ڕەزا و ڕەحمەتی خۆیان لێبێ هەموو هەر لەبەریان بووە. جا بۆیە یعنی هیچ لێرە گومانێک لەسەر ئەم ئاەتە دروست نابێتن لە نووسینەوەی. گەشتنا قۆناغی سێم، المرحلة الثالثة، جمع القرآن في عهد عثمان رضي الله عنه، کۆکردنەوەی قورآن لە سەردەمی پێشەوامان عوثمانی کوڕی عەفان ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بی، کە لە ساڵی 23 هیجری هاتە سەر خلافەت تاوەکو ساڵی 35 هیجری. بابزانین لەم قۆناغا قورآن چۆن کۆکرایتەوە. كانت هذه المرحلة هي خاتمة مراحل جمع القرآن المعتمد عليه عند المسلمين، کۆتا قۆناغ کۆکردنەوەی قورآن لە لای مسلمانان. وقد كانت مهمة عثمان تتمثل في نسخ مصحف أبي بكر. گرنگەکەی ئەم قۆناغە لەوە دەست پێ دەکات، لەوە بەدەر دەکەوێت، نەسخکردنی، کۆپیکردنی ئەو مصحفە بوو کە پێشەوامان ئەبوو بەکری سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ پێ هەستاوە. ئەوەستە ئەوەی هینا، چەند نسخەیەکی لێدا کۆپی کرد، إلى عدد من المصاحف ليعتمد عليه المسلمون، بۆی مسلمانان تاوەکو گرنگ یعنی اعتمادی لەسەر بکەن، ولتكون هەروەها معيارا يعلمون به صحة ما ينسب إلى القرآن، وببێتە بە پێوەرێکیش بۆ ئەوەی کە کامە دراوەتە، يعني کە قورآنە صحتەکەی ئەوەی لەسەر بنووسرێ، من حيث أصول حروفه، لە بنچینەی نووسینەوەی، كلماته وشەکانی، وجمله ڕستەکانی. إذ قد يصح عن النبي صلى الله عليه وسلم قراءات لكنها ما ترك في العرضة الأخيرة، لكنها مما ترك. قراءة هەبوو، خوێندنەوەکەی صحیحە بەڕێزان، بەڵام لە عرضەی ئەخیر نەما، یعنی تلاوەکەی نەسخ کرا. بۆیە ئەوەش گرنگی بەم شتە درا، فلم يقرأ بها، کەوا لە عرضەی ئەخیر کە نەخوێندراوە نەدەخوێندراوە. وترك الناس بلا مرجع يرجعون إليه يجعلهم لا يزالون مستمرين في قراءة ما تركت تلاوته. ئەگەر بێ و پێشەوامان ئەبوو عوثمانی کوڕی عەفان ئەم قورآانەی نەسخ نەکرد بە لەسەر ئەو نسخەی ئەبوو بەکری سدیق و هەروەها ئەوەی کە لە عرضەی ئەخیریش خوێندنەوەکەی نەسخ کرا نەما، ئەوە خەڵک تووشی چ دەبوو؟ تووشی خلاف دەبوو لە مابینی خۆیان. دەیان وت کاکە ئەوەش لە سەردەمی پێغمبەر صلی الله عليه وسلم خوێندراوەتەوە، بەڵام پێوەرێکی دانا ئەوەی لە عرضەی ئەخیر، لە ئاخیر جار کە پێغمبەر صلی الله عليه وسلم بۆ جبریل عليه السلامی خوێندەوە، لەوێ ئەو ئاەتانەی کەەوە تلاوەتیان نەسخ کرا نەینووسیەوە، بۆ ئەوی ببێتە مەصدەرێک، ببێتە ئەسلێک لە بۆ هەموو مسلمانان و تا ڕۆژی قیامەتیش بەم شێوەیە بمێنێتن. بەڕێزان، کاری عثمانی کوڕی عەفان ڕەزای خوای بێت لە مصحف چ بوو؟ عمل عثمان رضی الله عنه في المصحف. دەتوانین کۆی بکەینەوە کاری پێشەوامان عثمان ڕەزای خوای لێ بێت لە مصحفەکەی کە جەمعکە لە سەردەمی ئەودا لەو فەرموودەی کە ئیمامی بوخاری لە صحیحەکەی خۆی گێڕاوێتەوە، ئەویشان لە ئەنەسی کوڕی مالیک ڕەزای خوای لێ بێت دەفەرمێ أن حذيفة بن اليماني قدم على عثمان، حذيفة كري يمان هات لاي عثمان كري عفان، وكان يغازي أهل الشام في. فتح أرمينيا وأذربيجان مع أهل العراق. لەو کاتێک کە عوسمانی کوڕی عەفان خەریکی غەزوی ئەرمینی و ئازرباینجان کە برێن دەکەوێتە لای ڕۆژهەڵات لەگەر ئەهلی عراق کە خەریکی ئەمانە بوو دەفەرمێ فأفزع حذيفة اختلافهم في القراءة. حذيفەی کوڕی یەمان بینی ترسان لەوەی کە مسلمانان خلافیان هەیە. یعنی قیرائیان وەکو یەک نییە. فقال حذيفة لعثمان، حذيفەی کوڕی یەمان بە عوثمانی کوڕی عەفانی فەرموو یا أمير المؤمنين، ئەی پێشەوای باوەڕداران، أدرك هذه الأمة قبل أن يختلفوا في الكتاب، ئەی پێشەوای ئیمانداران بگە بەو ئومەتەی بەر لەوەی کە خلافیان بۆ دروست بێت لە خوێندنەوەی قورئان، وەکو چ؟ اختلاف اليهود والنصارى، وەکو اختلافی یهود و نەصارا. ئینجا دەفەرمێ فأرسل عثمان إلى حفصة، عثمانی کوڕی عەفان ڕەزای خوای لێبی ناردی یعنی بۆ لای دایکمان ئیماندار حەفسە أن أرسلي إلينا بالمصحف أو بالصحف، ئەی حەفسەی دایکی ئیمانداران ئەو مصحفەی کە لای تووە کە ئەبوو بەکری صدیق ڕەزای خوای لێبی لە پاش وەفاتی خۆی بە ئیمامی عومەری دا، ئیمامی عومەریش بە حەفسەی دایکی ئیمانداران گوتی بۆم بنێرە ننسخها في المصاحف، چەند نوسخەیەکی لێدا کۆپی دەکەین ثم نردها إليك، پاشان بۆ لای تۆ دەگێڕینەوە. ئینجا فأرسلت بها حفصة إلى عثمان، حەفسەی دایکی ئیمانداران نوسخەکەی نارد بۆ لای عوثمانی کوڕی عەففان. فأمر زيد بن ثابت، عوثمانی کوڕی عەففانیش چێ ئیختیار کرد، لژنەیەکی دروست کرد لە چوار کەسان، زەیدی کوڕی ثابت کە ئەنساریە، عەبدوڵڵای کوڕی زوبێر، سعیدی کوڕی عاص، عەبدوڕەحمانی کوڕی حارثی کوڕی هیشام کە ئەو سێ یەکەی تر مەکی بوون. ئەو چار کەسە لیژنەیەکی دروست کرد لەم چەند کەسانە، ئەوانە ئیشیان چ بوو؟ نەسخکردنی ئەو موسحەفەی کە لەلای حەفسەی دایکی ئیمانداران کە لە سەردەمی ئەبوبەکری سدیق کۆکرابووە. وقال عثمان للرهط القريشيين الثلاثة، عثمانی کوڕی عەفان بەو سێ کەسە قوڕەیشەی وت، إذا اختلفتم أنتم وزيد بن ثابت في شيء من القرآن، ئەگەر ئێوە لەگەر زەیدی کوڕی ثابت لە نووسینەوەی پیتێک لە کەلیمەیەک لە قورئان یعنی خلافتان لە نێوان دروست بوو، فاكتبوه بلسان قريش، بە شێوەی کە بۆ قوڕەیش هاتێ بە شێوەی بنووسنەوە کو قوڕەیش یعنی دەنووسێتەوە. ئینجا دەفەرمێ فإنما نزل بلسان، لەبەر قورئان بە زمانی بە لەهجەی قوڕەیش دابەزیوە. ففعلوا، ئەوانیش وایان کرد، حتى إذا نسخوا الصحف في المصاحف، تاوەکو ئەو صحفیان کۆپی کرد چەند نوسخەیان لەسەر نووسیەوە. رد عثمان الصحف إلى حفصة، ئەو نوسخەی ناردیەوە بۆ لای دایکی ئیماندار حەفسە. وأرسل إلى كل أفق بمصحف مما نسخوا، بۆ هەر شارێک لەو شارە کە دواتر کە چەند شوێنێکن دەڵێن پێنج نوسخەی تێدا کۆپی کرد بۆ شوێنەکانی نارد، ئیشاڵە دواتر باسی دەکەین. ئینجا وأمر بما سواه من القرآن، و لە غەیری ئەوەش چی کرد؟ فەرمانی کرد في كل صحيفة أو مصحف أن يحرق، وتی غەیری ئەو مصحفەی ئەوەی لە لایتی هەمووی بیسووتێنیتن، تەنها ئەو مصحفە بمێنێتن تاوەکو ببێتە ئەسڵێک ئەساسێک بۆ ئەوەی کەوا قورئان تێدا ضبط بکرێتن. تایبەتمەندیەکانی کۆکردنەوە و نیشانەکانی لە سەردەمی پێشەوامان عوثمانی کوڕی عەفان بەڕێزان دەتوانین لەسەر خاڵێک کۆیان بکەینەوە. یەکەمیان المقصود بهذا الجمع، مەبەست لەم کۆکردنەوە نسخ عدة مصاحف، کۆپیکردنی چەند مصحفێکە من مصحف أبي بكر، لە مصحفی ئەبو بەکر صدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێبی، کە ئەو نسخەی ئەبو بەکر صدیق الذي هو أصل العمل، یعنی ئەسڵی کارەکەیان ئەوە بوو. وهذا صريح في الأثر السابق، ئەوە لە ئەثەرەکەی کە تازە خینمانەوە ئەوەی کە عوثمانی کوڕی عەفان بە دوای ئەو نسخەی نارد لای دایکمان حەفسەی دایکی ئیمانداران. دووەم شت بەڕیزان لە تایبەتمەندییەکانی کۆکردنەوەی قورئان لە سەردەمی پێشەوامان عوثمانی کوڕی عەفان، سەبەبی جەمعەکە بزانین چیە. الخوف من الاختلاف في قراءة القرآن، هەروەکو لەو ئەثەرەی کە حذیفەی کوڕی یەمان بۆمان باس دەکا کە فەرمی أدرك هذه الأمة قبل أن يختلفوا في الكتاب اختلاف اليهود والنصارى، یعنی هۆکاری کۆکردنەوەکە چ بوو؟ نەسخکردنەکەی مەسەلەی ئیختلاف لە قیرائات بوو، یعنی لە نێوان خۆیان خلافیان هەبوو وەکو یەکیان نەدەخوێندەوە. سێمیان المكلف بهذا الجمع، چێ هەستا ئەم کۆکردنەوەی کرد؟ دەفەرمێ كونت لجنة لهذا العمل العظيم من أربعة، لیژنەیەک بۆ ئەم کارە گرینگە لە چار کەس پێکهات، هەروەکو لە ئەثەرەکە باسمان کرد کە زەیدی کوڕی ثابت کە ئەنساریە، عەبدوڵای کوڕی زوبەیر، سەعیدی کوڕی عاص، عەبدوڕەحمانی کوڕی حارثی کوڕی هیشام. فنسخوها في المصاحف. پێنجەم خاڵ بەڕێزان لە تایبەتمەندیەکانی ئەم کۆکردنەوە، المنهج المتبع فی الرسم حال الاختلاف، لە کاتی بوونی ئیختلاف لە نێوان زەید کە ئەنساریە و سێ سەحابە بەڕێزەکەی تریش کە مەکیە، ئەگەر ئیختلافتان لە کەلیمەیەکا لە شتێکا بۆ دروست بوو چۆن بینووسن چی بکەن باشە؟ ئیمامی عوثمان مەنهەجێکی بۆ دانان، یعنی لیژنەکەی تەنها دروست نەکرد و بڕۆن کاری خۆتان، نەخێر لەگەرەوەی کە لیژنەکەی دروست کرد مەنهەجێکی بۆ دانان تاوەکو لەسەر ئەو مەنهەجە بڕۆن. قاعدەی مەنهەجەکە چیە بەڕێزان؟ أرشدهم عثمان رضي الله عنه إلى أساس القاعدة التي يعملون بها حال اختلاف في رسم كلمة ما. لە هەر کەلیمەیەک ئەگەر خلاف لە نێوانیان دروست بوو وهذا الاختلاف محتمل، ئەوەش احتمالە لەبەر ئەوەی لیژنەکە لە چار چەند کەسێک پێک هاتیە، کەسەکانیش هەموویان وەکو یەک نین، یەکێکیان ئەنساری خەڵکی مەدینەیە، سێکێکیان مەکینە مهاجرن. فقد كان بمفرده وکان للرهط القریشیین ثلاثە، قوڕەیشیەکان سێ بوون، زەیدی کوڕی ثابت کە لە سەردەمی پێشامان ئەبو بەکریش کە ئەو ئەو کارەی کردو ئەو بەخۆی چ بوو؟ ئەنساری بوو، مەدی خەڵکی مەدینە بوو، کە پێی گوتن لە هەر شوێنێ خیلافتان دروست بوو دەگەر زەید بە لەهجەی قوڕەیش بە لیسانی قوڕەیش بنووسێ، چونکە قورئان بە لیسانی قوڕەیش دابەزیە، جا بۆیە فرسموه بطریقە نطق قریش، بەو شێوەیە کە قوڕەیش نوتقی بێ دەکات دەری دەبڕی بەم شێوەیە نووسراوە ئەو قورئانەی کەوا هاتۆتە خوارێ بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم لەبەر ئەوەی زەیدی کوڕی ثابت کە گوتمان ئەهلی مەدینەیە جا لەوانەیە ئەهلی مەدینەش کاریگەری لەسەر لەهجەکەی حەتمیە لەسەر لەهجی زەیدی کوڕی ثابت هەیە و و هەر لەهجەیەک تایبەتمەندی خۆی هەیە هەروەکو ئەوەی کە ئیمامی زوهری بۆمان دەگێڕتەوە دەفەرمی ئەو کاتی زەیدی کوڕی ثابت دەگەر ئەم سێ کەسە خلافیان لەسەر وشەی التابوت بە تائی کراوە و التابوت بە تائی داخراو مدورە خلاف دروست بوو چۆن بینوسنەوە لە نووسینە فقال القريشون التابوت قريشان گوتیان کاکە التابوت ئەمە دەنووسین بە تائی کراوە وقال زيد التابوت زەیدی کوڕی ثابت گوتی نەخێر بە تائی مدورە دەنووسین هەستان کاتێک ئەو خلافە دروست بوو لەسەر ئەم کەلیمە فرفع اختلافهم الى عثمان هەستان ناردیان بۆ لای پێشەوای ئیمانداران تۆ چی دەڵێی؟ فقال اكتبوه التابوت گوتی بڕۆن بە تابوت بە تای کراوە بنووسن فانه نزل بلسان قریش لەبەر ئەوەی قورئان بە لیسانی قوڕەیش دابەزیوە بە لەهجەی ئەوان دابەزیوە بۆیە وەکو ئەوان چیان گوتووە بەم شێوازە بینووسن. شەشەم لە تایبەتمەندیەکانی ئەم کۆکردنەوە بابزانین چەند نوسخە کۆکرانەوە عدد المصاحف المنسوخە ئەنەسی کوڕی مالیک دەفەرموێ وأرسل إلى كل أفق بمصحف مما نسخوا بۆ هەر شارێک لە شارە گەورەکانی ئەو کاتی کە لە سەردەمی پێشەوامان عوثمانی کوڕی عەفان هەبووە نوسخەیەک لە نوسخانە ناردرا ئینجا زانایان بەخۆ خلافیان هەیە لە ژمارەی عەدەدی ئەو مصحفانە صحیح ئەوەیە کەوا شەش دانە کرا یعنی شەش دانە کۆپی لێکرا یەکەکیان المصحف الذي استكتبه عثمان لنفسه عثمان نسخەیەکی بۆ خۆی گێڕاوە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ وخمسة أرسلت إلى الحواضر الإسلامية و پێنجیان بۆ شارە گەورەکانی ئیسلامی ئەو کاتی نێردرا کە شاری مەکەی پیرۆز بوو شاری مەدینە بوو شاری کوفە شاری بەسڕە شام بۆ ئەو پێنجە شەش دانە کۆپیکرا نسخەیەکی بۆ خۆی هێستەوە پێنجەکەی تری بۆ ئەم پێنج شارە نارد. ئینجا هەر ئایا بەس نوسخەکانی نارد یان لەگەر نوسخەکانیش مامۆستاشی نارد؟ نەخێر مامۆستاشی لەگەر نارد. وقد أرسل عثمان مع كل مصحف قارئا يقرئ الناس ويعلمهم لەگەر هەر نوسخەیەک مامۆستایەکیشی نارد کەوا چۆن بۆیان بخوێنتەوە فێری چۆن خوێندنەویشیان بە هەمان شت بکاتن. بۆیە فصار كل أهل بلد يقرؤون بما يقرئهم إمامهم هەر شارێک لەم شارانە ئێستاش ئەگەر بینە دواتر دێنە سەر کە باسی دەکەین ینی تایبەتمەندی خۆیان هەیە ئەهلی قیڕاعەتی ئەهلی مەکە مەدینە کوفە شام هەر یەکەوان لەبەر ئەوەی هەر یەک لەوانە قاری تایبەتمەندی خۆی هەبوو دەفەرمی ويرجعون في ضبط مصاحفهم إلى المصاحف المرسلة إليهم لە مصحفا دەگەڕانەوە بۆ ئەو مصحفەی کەوا بۆیان هەنێردراوە الموحدة رسما وترتيبا کەچی هەر هەمیان لە ڕووی ڕەسما یەک پیت وەکو یەک دەنووسێ و لە ڕووی تەرتیبیشا یەک شتە لەبەر ئەوەی لە یەک مەسدەرا سەرچاوەی گرتووە. بۆیە بەم کارەی عوثمانی کوڕی عەفان خلاف لە دروستبوونی خلاف لە خوێندنەوەی قورئان نەیهێشت. هەفتەم تایبەتمەندی الزام الناس بما نسخ في مصحف ابی بکر ئیمامی عوثمان کارێکی زۆر چاکی کرد وای کرد ئیلزامی مسلمانانی کرد بەو نوسخانەی کە ئەو تێیدا کۆپی کرد یعنی وەکو کۆکردنەوەی سەردەمی ئەبوو بەکری سدیق نەبوو وتی مسلمانینە لە غەیری ئەو نوسخەی کە کۆپیمان کردووە. ڕەجائەن نوسخەکانی خۆتان هەر هەموو بسوتێنن با نەمێنێ دواتر خیلاف دروست نەبێ، وامرهم بتحریق مصاحفهم. ئەوە زۆر زۆر گرینگ بوو بەڕێزان لەبەر ئەوەی خیلاف لە دوای ئەوە نەما، یەک موسحەف یەک جۆر خوێندنەوە بەو شێوازانەی کە ئیشاڵا لە قیڕائاتیشدا باسیان دەکەین. ئەگەر بێ و ئەو خوتوا و هەنگاوەی نەنابایە یعنی گومان لەوە دانەبوو خلاف دروست دەبوو، کێشە بۆ موسڵمانان سەری هەڵدەدا. دەتوانین جیاکارییەکی خێرا بکەین لە نێوان کۆکردنەوە لە سەردەمی پێشەوامان ئەبوو بەکری سدیق و پێشەوامان عوثمانی کوڕی عەففان. یەکەم شت بەڕێزان مەبەست لە کۆکردنەوەی قورئان لە سەردەمی ئەبوو بەکر کۆکردنەوەی قورئان بوو لە پیست، لە بەرد، لە پەلکی دار خورما، لە سینگی موسڵمانان کە لەبەریان کردبوو بەم شێوازە. کۆکردنەوە مەبەست لە کۆکردنەوەی سەردەمی عوثمانی کوڕی عەففان نەسخکردنی چەند نوسخەیەک بوو لەو موسحەفەی ئەبوبەکری سدیق. سەبەبی کۆکردنەوە قورئان لە سەردەمی ئەبوبەکر سدیق هۆکارەکە ترسان بوو لەوەی کە بەشێک لە قورئان نەمینێ لەبەرەوەی حافظی قورئان سەحابە بەڕێزەکان شەهید بوون. لەوەی ترسان، بەڵام سەبەبەکە لە سەردەمی عوثمانی کوڕی عەففان بوونی خیلاف بوو لە چۆنیەتی خوێندنەوە. ئەو لیژنەی کە تەکلیف کران لە سەردەمی ئەبوبەکری سدیق تەنها زەیدی کوڕی ثابت بەم کارە هەستان و لە سەردەمی عوثمانی کوڕی عەففان بە هەمان شت زەیدی کوڕی ثابت لە لیژنەکەی داناوە و سێ لە سەحابەی بەڕێزی تر کە موهاجیر بوون خەڵکی مەککە بوون لەگەڵی دانا. لە سەردەمی ئەبوبەکری سدیق یەک موسحەف داندرا کۆکراوە، بەڵام لە سەردەمی عوسمانی کوڕی عەففان ڕەزای خوای لێبی شەش دانە تێیدا نەسخ کرا و موسحەف کۆپی کرا. لە سەردەمی ئەبوبەکری سدیق خەڵک ئیلزام نەکرا موسحەفی خۆیان بسووتێن و ئیلزام بۆ موسحەفەی بکەن کەوا بۆ ئەبوبەکری سدیق کۆ کراوەتەوە و لە دوای ئەویش بۆ عومەری کوڕی خەتاب و تاوەکو دەگاتە سەردەمی ئیمامی عوسمان، بەڵام سەردەمی ئیمامی عوسمان نەخێر فەرمووی، ئەو نوسخەی کەوا تێدا شەش نوسخەی تا کۆپیمان کردە لە نوسخە ئەسڵەکەی ئەبوبەکر سدیق، باقی تر هەر هەمووی بسوتێنن با نەمینێ خیلاف دروست نەکا. با بزانین مەوقیفی سەحابەی بەڕێز سەبارەت بەمە چۆن بووە، مەوقیفیان چۆن بووە؟ مەوقیفی سەحابە لەو جەمعەی کە ئیمامی عوثمان کردیتی، تلقى الصحابة رضي الله عنهم جمع عثمان بالقبول، سەحابەی بەڕێز قبولیان کرد هەر هەموویان، وأثنوا على صنيعه، و دەستخۆشیشیان لێکرد لەسەر ئەو کارەی کە کردی، بۆیە دەفەرموێ، فعن مصعب بن سعد بن أبي وقاص، لە مصعبی کوڕی سەعدی کوڕی ئەبی وەقاص کە دەفەرموێ، أدركت أصحاب رسول الله صلى الله عليه وسلم متوافرين فما رأيت أحدا منهم عاب ما صنع عثمان رضي الله عنه في المصاحف. چەندان سەحابەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بینی کە دەهاتوون، فما رأیت احد، کەسم نەبینی لەوانە گلەیی بکاتن لەو کارەی کە ئیمامی عوثمان لە کۆکردنەوەی قورئان کردیتی، یەعنی سەحابەی بەڕێز لەسەری هەر هەمووی متفق بوون. و هەروەها سوەیدی کوڕی غەفلە دەگێڕتۆ دەفەرمێ، سمعت علیا یقول رحم اللە عثمان، ڕەحمەتی خوا لە عوثمانی کوڕی عەففان بێ، لو ولیته لفعلت ما فعل فی المصاحف، ئەو کارەی عوثمان کردی ئەگەر بە منیشیان بگوتبا هەمان شتم دەکرد، بۆیە ئەویش بە هەمان شت ڕەزامەند ڕەحمەتی بۆ عوثمانی کوڕی عەففان ڕەحمەتی بۆ نارد و هەمان ئەویش ئەگەر بەوی بکرا دەیکرد. کەس یعنی نەقل نەکرا لە سەحابەی بەڕێز کە اعتراض یعنی ڕەخنەیان هەبی یان اعتراضیان هەبیتن لەو کارە کە ئیمامی عوثمان کرد، تەنها ڕیوایەتێک هەیە ئەویش لە عەبدوڵای کوڕی مەسعود دەژێرن و ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ لە سەرەتا، چونکە ئەو لە سەردەمی خۆشی مصحفێکی خۆی تایبەتی هەبوو کە نووسیبیەوە قورئان، بەڵام دواتر ئەویش بە هەمان شت موافقەی جەماعەتی سەحابەی کرد تاوەکو وەفاتیشی کرد هەمان ڕەئی هەبوو، بۆیە لە مصحفەکەی خۆی تەنازولی کرد هاتە سەر ئەو مصحفەی کەوا سەحابەی بەڕێز ڕەزا و ڕەحمەتی خوا لەو جەمعەی کە برێن لە عوثمانی کوڕی عەفان کەوا کردبوو لەو نوسخانەی کە تێدا کورد بوو ئەویش هەمان بۆچوون لەگەر سەحابەی بەڕێز ئیتفاقی هەبوو. ئینجا وهكذا أجمعت الأمة على المصاحف العثمانية، ئوممەی ئیسلامی ئیجماعی لەسەر ئەو مصحفە عوثمانیەکان کرد، التي صارت إماما يعود الناس إليها، بوو بە پێشەوایەک ئەو مصحفە بوو بە مەصدەرێک ئەساسێکەوە خەڵک بۆی دەگەڕاوە، وينسخون مصاحفهم عنها جيلا بعد جيل، جیلێک لە دوای جیل دەهاتن لەسەر ئەو مصحفە کۆیان نەسخیان دەکرد و بڵاویان دەکردەوە، حتى وصلت بين أيدينا، تاوەکو ئێستا ئەوەی کە گەیشتە بەردەستی ئێمە، نقرأ القرآن منها غضا طريا كما أنزل. یعنی بە شێوەی چۆن شتێک تەڕبی یعنی تازە پێگەیشتووبی چۆن بەم شێوە هاتە خوارێ بەو شێوەش بەدەستی ئێمە گەیشتووە. بۆ ئیمامی باقلانی کە لە 403 وفاتی کردیان دەفەرموێ جميع القرآن الذي أنزله الله عز وجل وأمرنا بإثبات رسمه ولم ينسخه ويرفع تلاوته بعد نزوله. هەموو ئەو قورئانێک کە بۆ خوای پەروەردگار دای بەزاندووە و فەرمانی بە ئێمەش کردووە کە ئێمە بینوسینەوە، ولم ينسخه ويرفع تلاوته بعد نزوله، و هیچی نەسخ نەکراوە و هیچی تلاوەکەی ڕفع نەکراوە لە پاش نزولی هاتە خوارەوەی. هو هذا الذي بين دفتين، ئەوەیە کە ئێستا لە نێوان ئەو دوو بەرگەیە کە لەبەردەستی ئێمەیە، الذي حواه مصحف عثمان، ئەوەی کە مصحفی عثمان، عثمانی کوڕی عەفان لە خۆی دەگریتن، وأنه لم ينقص منه شيء، یەک پیتی لێدا کەم نییە، ولا زید فیه، یەک پیتیش تێدا زیاد نەکراوە. لە پاش ئەوەش کەوا زانایان گرنگیان بە مصحفەکان دا، هەوڵیان دا بتوانن کەوا چ بکەن، گرنگی ئەو مصحف کەوا کۆ بکرێتەوە بەم شێوازەی. بەڕێزان دەچینە سەر بابەتێک لە بابەتەکانی تریش دوای جەمعی قورئان، بابەتەکە پێی دەگوترێتن ترتیب سور القرآن و آیاته، ڕێزبەندی کردنی سوڕەتەکانی قورئان و ئایەتەکانی. قورئانی پیرۆز پێک دێت لە ئایەت و ئایەتیش جەمعی ئایەیە، لە زمانی عەرەبی تطلق على العلامة، ئایە بە عەلامەت بە نیشانە دەگوترێن، والعبرە پەند وەرگرتن، والمعجزە معجزە، والدلیل بەڵگە، وغیر ذلك، ئەوە لە قورئاندا هاتووە. ئەمما اصطلاحا بەڵام لە ڕووی زاراوەیی فهي چییە؟ قورئان مرکب، قورئانێکی کۆکراوەیە، قورئان یعنی خوێندنەوە مەبەستی لێرە، من جمل لە چەند ڕستەیەک، ولو تقدیرا ئەگە بە تەقدیریش دابندرێتن، ئەوە کە لە ڕووی لوغەوی ئیشارەی پێ دەکرێت، ذو مبدأ، دیارە ئایەت لە چێ دەست پێ دەکا، سەرەتای هەیە، و مقطع لە چێش کۆتایی دێ، مندرج في السورة لە ژێر سورەتێک لە سورەتەکان دەخوێندرێتەوە یان داندراوە. ئەو تەعریفێک کە پێناسی تازە باسمان کرد ئیشارە بە ئاەتەکانی قورئان دەکات کە کۆکراوەتەوە فی ئەقسام لە چەند بەشێک تسمى السور پێی دەگوترێ سوورەت یان سووەرەکان. والسور کە جەمعی سوورەتە لە ڕووی زمانەوانی پێی دەگوترێ المنزلە یعنی شوێنێک، لأنها منزلة بعد منزلة یعنی شوێنێک دوای شوێنێک مقطوعة عن الأخرى دەپسڕێ یعنی تێکەڵی ئەوی تر نییە. ئێستا سوڕەی بەقەڕە کۆتایی دێ سوڕەی بۆ نمونە ئالی عمران دەست پێ دەکا. قیلمان هەیە دەرێ من سوور المدینەتی، سوور یعنی لێوار، ئەو چ پێ دەڵێن دیوارەی ئاخیری شار کە هەیە ئەوە پێی دەگوترێ سوور، لإحاطتها بآياتها چونکە دەورەی ئاەتەکان دەگرێتن هەر هەمووی. وأما اصطلاحا بەڵام لە ڕووی زاراوەیی قرآن یشتمل على آیات قورئانێکە چەند ئایەت لە خۆی دەگرێ، ذوات فاتحة بە سەرەتا دەست پێ دەکا و خاتمة بە کۆتاش کۆتایی دێتن. هەر سوڕەتێک دیارە لە ئایەت یەکەم لە چی دەست پێ دەکا و لە چێن دەریش کۆتایی دێتن. حیکمەت لە دابەشکردنی قورئان بۆ ئەو 114 سوڕەتە بەڕێزان چەند حیکمەتێک هەیە، حیکەمێک هەیە کە زانایان باسیان کردووە، لە هەموویان گرینگتر، التیسیر فی حفظ القرآن وتلاوته ومدارسته، دەبێتە ئاسانکاری بۆ ئەوەی حفظی قورئان بکرێ، بتواندرێ بخوێندرێتەوە، و مدارەسە کردن لە نێوان دوو کەس سێ کەس کە لە مابەینی خۆیان دەیانەوێ مراجعە بکەنەوە و متابعەی قرائەی یەکتر بکەن. دووەمیان تحقیق کون السورة معجزة بمجردها وإن قصرت، یعنی ئەو سورەتە دەبێتە معجزە ئەگەر کورتیش بێتن. ئەگەر کورتیش بێتن. سێیەمیان الاشارة ان لکل سورة موضوعا مستقلا، بۆ هەر سورەتێک یانی بابەتێکی تایبەتمەند سەربەخۆی هەیە. ئینجا قورئان کە بە متفرقی لە ماوەی 23 ساڵ دابەزیوە، لەو 23 ساڵە برێن سورەت یان ئایەت لە چەند سورەتێک بەم شێوازە یان ئایەتێک لە چەند ئایەت بەم شێوازەکەوە هاتوتە خوارێ، ئەو تەرتیبە پێی دەگوترێت تەرتیب النزولی، یانی تەرتیبێکی هاتنە خوارەوی. یختلف عن ترتیب الجمع، ئەوە جیاوازە لەو تەرتیبە کە جەمع کراوە لە بەردەستی ئێمەدایە، المثبت فی المصاحف، کە جێگیر کراوە لە مصحفەکان. با بزانین ئەو تەرتیبە ڕێک و پێکە چۆن کراوە و مەصدەرەکانی تەرتیب چۆنە کە دێن باسی دەکەن. ئەلف ترتیب آیات القرآن، ڕیزبەندی ئایەتەکانی قورئان، ترتیب آیات فی السور، ڕێزبەندی کردنی ئایەتەکان لە سورەتەکان، کان بتوقیف من النبی صلی اللە علیه وسلم، ئەوە بە فەرمانی پێغەمبەرە صلی اللە علیه وسلم، ولا خلاف فی ذلک، ئەوە هیچ خلافێکی تێدا نییە، بەڵگە لەسەر ئەمە. حديث عبد الله، حديث عبد الله كري الزبير رزاي خوای لێ بێ دەفەرمێ قلت لعثمان بن عفان، بە عثمان کوری عفانم فەرموو والذين يتوفون منكم ويذرون أزواجا، سورة بقرة آيات 224، قد نسختها الآية الأخرى، ئەو ئایەتێک کە لە دوایوی هاتیان ئایەتی تر ئەو ئایەتە نەسخ کراوە حوکمەکەی مەبەستی، فلم كتبتها، باشە بۆ نووسیوتە، بۆ جێگیری کردووە لە قورئان، أو تدعها، بۆ واز لێ نەیناوە؟ قال يا ابن أخي، گوتی ئەی کوڕی برام، لا أغير شيئا منه من مكانه، هیچ شتێک لە شوێنی خۆی دەستکاری ناکەم. بەڵگەیە لەسەر ئەوەی تەرتیبی ئایەت تەرتیبێکی تەوقیفیە بە فەرمانی پێغەمبەر صلی الله علیه وسلم. وە هەروەها ئەو قەولەی عوثمانی کوڕی عەففان کە بە عەبدوڵڵای کوڕی عەباسی فەرموو إن رسول الله صلى الله عليه وسلم كان مما ينزل عليه، يعني ينزل عليه من السور التي يذكر فيها كذا وكذا، فإذا أنزلت عليه الآيات يقول ضعوا هذه الآيات في موضع كذا وكذا. کە ئایەت بەسەر پێغەمبەر صلی الله عليه وسلم دادەبەزی دەیوت ئەم ئایەتە لە فلان کەس شوێنی فلان کەس سوڕەت لەوێ دایبنێن. یانی ئەوە بەڵگەیە لەسەر ئەوەی کە پێغەمبەری خوا ئەو تەرتیبەی کردووە. كذلك كان النبي صلى الله عليه وسلم يقرئ الصحابة القرآن، بە شێوەز بۆ سەحابەی بەڕێزی خوێندێتەوە، ويقرأ عليهم السور في الصلوات، لە نوێژەکانیش بەم شێوازەی خوێندەوە. ئەوەش بەڵگەیە هەموو لەسەرەوەی کە خوێندنەوەکەش بەڵگەیە لەسەر ئەو تەرتیبە، تەرتیبی ئاەتەکان تەرتیبێکی تەوقیفیە لەلای پێغەمبەر صلی الله عليه وسلم، کە بە شەو و ڕۆژ سەحابەی بەڕێزی گیان لێ دەبوو لە کاتێک کە نوێژیان دەکرد لەگەر پێغەمبەران. تەرتیبی ئەو سوڕەتانە بەڕێزان، تەرتیبی سوەڕ ئەو جارەی تەرتیبی ئایات زانیمان ئیجماع بەبێ خلاف تەرتیبێکی تەوقیفیە لە لای پێغەمبەر صلی الله علیه وسلم. بەڵام ئایا تەرتیبی ئەو سوڕەتانەی کە ئێستا لە بەردەستمانە کە لە سوڕەی فاتحە دەست پێ دەکا، بەقەرە، ئالی عیمران، نیسا، مائیدە، بەم شێوازە تاوەکو دەگاتە چ سوڕەی الناس کە کۆتا سوڕەتە 114مینە، ئەوە خلافی تێدا هەیە. فقد وقع الخلاف في مصدر ترتيب السور هل كان بتوقيف من النبي صلى الله عليه وسلم أم باجتهاد من الصحابة. ئایا تەوقیفی پێغەمبەرە فەرمانی ئەوە یان صحابەی بەڕێز چیان کردیە ئیجتهادیان کردووە؟ بەڕێزان الأرجح، ڕەئی ڕاجح لەسەر ئەوەیە هو القول بأن ترتيب السور توقيف من النبي صلى الله عليه وسلم. ڕەئی ڕاجح، ڕەئی لە پێش، ڕەئی چاکتر ئەوەیە کەوا چیە؟ تەوقیفە، یعنی بە فەرمانی پێغەمبەرە صلى الله عليه وسلم، بە چەند بەڵگەیەکی نەقلی و عەقلی. لەوانە گرنگتریان بەڵگە نەقلیەکان فەر ئەو حەدیثەی کە باس لە سوڕەتەکانی قورئان دەکات کە بە دوای یەکدا دێن بەپێی ئەو تەرتیبی مصحفەی کە ئێستا لە بەردەستی ئێمە هەیە، فەرموودەی حەدیثی ئەبی ئومامەی الباهلی کە المرفوع کە رفع دەکات بۆ لای پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمێ اقرأوا الزهراوین البقرة وسورة آل عمران. ئەو دوو زەهراوێ بخوێنەوە، مەبەستی پێ چیە؟ وتی البقرة وسورة آل عمران. سەیر دەکەین وشەی زەهراوەینی هینایە لە دوای وی سوڕەی بەقەرە و ئالی عیمران بە تەرتیب باس کردووە ئەوەی کە ئێستا لەبەردەست ئێمانە. و هەروەها ومما ورد عن الصحابة قول ابن مسعود، ئەوە کە قەولی عەبدوڵای کوڕی مەسعود بۆمان نەقل کراوە هاتووە کە فەرموویتی بنو إسرائيل والكهف ومريم وطه والأنبياء هن من العتاق الأول وهن من تلادي. سوڕەی بەنی ئیسرائیل کە سوڕەی ئیسراء بەڕێزان، الکهف، مەریەم، طه، دەگەر ئەنبیە، ئەو پێنج سوڕەتە دەفەرمێ لەو عتاق الاول، یعنی لەو سوڕەتانە کە لە بدایەتا دابەزیون، وهن من تلادی، و لەوانەیە کە لە مێژە لەبەر کراون، یعنی مما حفظ قدیما. کەواتە ئەوەش بەڵگەیە لەسەر ئەو تەرتیبە. ئێستا سەیری مصحف کە ئەو پێنج سوڕەتە بەدوای یەکدا هاتوونە، هەروەها تاوەکو ئێستاش هەر ماوەتەوە، کەس ئەو تەرتیبە دەستکاری نەکردووە. بۆیە دەفەرمێ إذ يبعد أن يرتب الرسول صلى الله عليه وسلم بعضها ويترك بعضا بلا سبب واضح. ناکرێتن پێغەمبەر صلی الله علیه و سلم هەندێک سوڕەتی تەرتیب کردووە و هەندێکی بەبێ تەرتیب بەجێهێشت بیتن و هیچ هۆکارێک هۆکاری ئاشکراش نەبیتن. ئەوە بەڵگەیە لەسەر ئەوەی ئەو تەرتیبە تەرتیبێکی تەوقیفە لەلای پێغەمبەر صلی الله علیه وسلم. هەروەها بەڵگەیەکی تر حەدیثی ئەوسی کوڕی حوذەیفەی ثەقەفیە ڕەزای خوای لێ بی، کاتێک کە وەفدی ثەقیف هاتنە لای پێغەمبەر صلی اللە علیه وسلم، پێغەمبەر صلی اللە علیه وسلم عادەتی وابوو یعنی کە لەگەریان دادەنیشت لە دوای عیشا قسەی بۆ دەکردن، دەفەرمێ أن الرسول صلى الله عليه وسلم احتبس عنهم ليلة عن الوقت الذي كان يأتيهم فيه. شەوێک لە شەوان پێغەمبەر صلی اللە علیه وسلم تاخیر چوە لایان، شەوەکانی تر زووتر دەچوو، لەم شەو تاخیر بوو. فقال صلى الله عليه وسلم پێغەمبەری خوا فەرمووی طرا علي حزب من القرآن. کە ویرد یعنی پێغەمبەر صلی الله علیه و سلم ویردی هەبوو، یعنی ڕۆژانە قورئانی دەخوێندەوە. بۆ ئێستاش موسڵمانان بەپێی ئەم حەدیسە حەق وایە هەموو موسڵمانێک ڕۆژانە ویردی خۆی هەبی لە قورئان، ڕۆژانە جزئەکت پێ دەخوێندرێ کەمتر زیاتر بەپێی کات هەوڵ بداتن بەردەوامیش بی لەسەر بی ئیقتیداء بەو فعلەی پێغەمبەر صلی الله علیه وسلم. دەفەرمێ فسألنا أصحاب رسول الله حين أصبحنا، کە بەیانی دەهات پرسیارمان کرد لە سەحابەی بەڕێز، قال قلنا كيف تحزبون القرآن، چۆن قورآن دەکەنە چەند حزبێک ئێوە؟ پرسیاری لێکردن. قالوا نحزبه ثلاث سور، دەیکەنە سێ سوڕەت، وخمس سور پێنج سوڕەت، وسبع سور حەفت سوڕەت، وتسع سور نۆ سوڕەت، و11 سورە 11 سوڕەت، و13 سورة یا 13 سوڕەت، وحزب المفصل من قاف حتى يختتم، لە سوڕەی قاف تاوەکو کۆتایی دێ. بەڕێزان ئەو ناوانە ئەو سوڕەتانە ئیشاڵە بەخۆی ئاماژەی پێدا بوێ نامەوێت لێرە باسی بکەن، یعنی هەتا سوڕەتەکانت پێ دەڵێ سێ پێنجانە مەبەستی پێچیان. سێم بەڵگەی نەقلی لەسەر تەرتیبی تەوقیفی حدیثی وائلەی کوڕی ئەسقع ڕزای خوای لێبێ کە دەفەرمێ پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموویتی أعطيت مكان التوراة السبعة الطول وأعطيت مكان الزبور المئين وأعطيت مكان الإنجيل المثاني وفضلت بالمفصل. دەفەرمێ من پێم دراوە لە مقابلی تەورات حەفت سوورەتی درێژ کە سوورەی بەقەرە کە لەوێ دەست پێ دەکاتن، کە سوورەی بەقەرە تاوەکو ئەنفال و تەوبە، ئەنفال و تەوبە بە یەک سوورەت داندراوە، ئاگادار بن بەپێی ئەو ڕیوایەتە. وأعطيت مكان الزبور مئين، و لە جیاتی زەبور ئەو ئاەت سوورەتانم پێدراوە کە سەد ئاەتین تا سەد ئاەت، ینی چکە کەمەک زیاتر یان کەمە کەمتر کە مئینی پێدەگوترێ، کە لە سوڕەی یونس دەست پێ دەکات تاوەکو سوڕەی قەسەس. وأعطيت مكان الإنجيل، لە بەرامبەر ئینجیلی چم پێدراوە؟ المثاني، مثاني ئەوەی بەدوای سەدەکاندا دێ، یعنی کەمترە ئاەتەکانی لە سەد ئاەتی کە لە سوڕەی عەنکەبوت دەست پێ دەکات تا سوڕەی قاف. وفضلت بالمفصل، بە سوڕە مفصلەکان کە لە سوڕەی قاف دەست پێ دەکا تاوەکو کۆتایی سوەر کە سوڕەی ناسە. سەیر دەکەین ئەو تەقسیمەی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەگەر بێ و سەیری کەین تەرتیبی هەموو قورئانە، جا ئەوەش بەڵگەیە لەسەر ئەوەی کەوا ئەو جۆرە تەوقیفیە، یعنی ئەو تەرتیبە تەرتیبێکی تەوقیفیە لە لای پێغەمبەر صلی الله علیه وسلم. با بێنە سەر ئەدلەی عەقلی، بەڵگەی عەقلی لە بۆ ئەو قەولەی کە دەڵێن تەرتیب تەرتیبێکی تەوقیفیە. یەکەم شت بەڕێزان عدم ترتیبه على النزول، تەماشا دەکەینی ئەو تەرتیبەی مصحفی کە کراوە بە پێی نزول نیە، چونکە بە پێی نزول بی ئەمە سوڕەی اقرأ یەکەم دابەزینە، دەبا ئەو لە سەرەتا دابنین. بحيث يقدم المكي على المدني، دەبا سوڕەتە مەکیەکان لە پێش سوڕەتە مەدەنیەکان دابنین. دوو، جعل الحوامیم، ئەو سوڕەتانەی کە بە حامیم دەست پێ دەکەن کە سوڕەی غافر، سوڕەی فصلت، الشورى، الزخرف، الدخان، الجاثية، الأحقاف کەوە حامیمەکان، و الطواسین کە سوڕەی الشعراء، النمل، القصص، ئەوانە سەیر دەکەن دەبینی متتالیە، یعنی بەدوای یەکدا دێن. بخلاف المسبحات، بەخلافی ئەو سوڕەتانەی کە بە سبحان الله یان سبح دەست پێ دەکەن. ئێستا سوڕەی ئیسراء سبحان الذي أسرى بعبده سەیر دەکەین لە چێن دەرا؟ سوڕەی الحدید، الحشر، الأعلى کە سبح دەست پێ دەکاتن، ئەوانە تەرتیب نینە. ئێوە بەڵگەیە لەسەر سوڕەتەکانی تر کە بە تەفسیل باس کراوە کەوا ئەوە تەرتیبێکی تەوقیفیە. یان المبدوئات بألف لام میم، ئەوانەی کە بە ئەلف و لام میم دەست پێ دەکەن کە سوڕەی بەقەڕە و هەروەها سوڕەی العنکبوت، الروم، و هەروەها آل عمران، لقمان، السجدە، الرعد، کە ئەوانە بە ئەلف و لام دەست پێ دەکەن. لم تجعل كذلك، یعنی سوڕەی حەوامیم و تاسینەکان لە دوای یەکن بە تەرتیبە، مسبحاتەکان و ئەوانەی کە بە ئەلف و لام دەست پێ دەکەن دەبینی ئەوانە تەرتیب نەکراوە، بەڵگەیە لەسەر ئەوەی کەوا پێغەمبەر صلی الله علیه و سلم دیاری کردووە. ئەگەر نا دەبا مسبحاتەکان و ئەوانەش بە ئەلف و لام دەست پێ کردە با ئەوانەش تەرتیب بانە. قیلێکمان هەیە، یعنی ڕەئیەک هەیە لە بەرامبەر اعتماد لەسەر بەڵگەیەک دەکاتن، بەڵگەکەیان کەمێک بەهێزە، دەڵێن نا کاکە تەرتیبی سوەری قورئان تەرتیبێکی یعنی تەوقیفی نیە بەڵکو ئیجتیهادیە. ئەوەش چیە؟ استدلالیان بەو حەدیثەی عەبدوڵڵای کوڕی عەباس کە بە عوثمانی کوڕی عەفانی فەرموو ما حملكم على أن عمدتم إلى الأنفال وهي من المثاني. وإلى براءة وهي من المئين فقرنتم بينهما. وتی ئەی عوثمانی کوڕی عەفان ڕەزای خوای لێبی ئێوە چی وای لێوە کردووە کە سوڕەی ئەنفال لە میئینە یعنی لەو سوڕەتانەی مەثانیە کە کەمتر لە 100 ئاەتەکە 75 ئاەتە لە پێش سوڕەی بەڕائەتان داناوە یان لەگەڵ سوڕەی بەڕائەتان داناوە لە هەمان کات کە سوڕەی بەڕائە من المئین ئەوەی کە لە 100 ئاەت زیاترە کە 129 ئاەتە فقرنتم بینهما لەگەڵ یەکتان داناوە ئەنفال ئەوجە تەوبە ولم تكتبوا سطرا بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم تان لەنێوان دانەناوە ووضعتموها في السبع الطوال لا لو حف سورة كسبع طوال داتانا ما حملكم على هذا چی وای لە ئێوە کرد؟ قال عثمان عثمانی کوڕی عفان فەرمووی إن رسول الله صلى الله عليه وسلم كان مما يأتي عليه الزمان ينزل عليه من السور ذوات العدد. دەفەرمووی پێغەمبەر صلی الله علیه و سلم کاتێک کە قورئانی بەسەردا دەبەزی ئەو سوڕەتانەی کە ژمارەیان هەبوو وكان إذا أنزل عليه شيء ئەگەر شتێک دابەزیبا يدعو بعض من يكتب عنده ئەو كتابی وحیەکانی بانگ دەکرد دەیفەرموو ضعوا هذه هذا في سورة التي يذكر فيها كذا وكذا ئەو ئایەتە لەو سوڕەتی دابنێ کە لە فلانکە شوێن فلانکە شوێنە بەم شێوازەی کەوا لە فەرموودەکە بە دوور و درێژی باس کراوە بۆ دەفەرمێ وكانت الأنفال من أوائل ما أنزل بالمدينة سوڕەی ئەنفال لە سەرەتای هیجرەتا دابەزیوە کە لە باس لە شەڕی غەزوەی بەدر دەکە کە لە ساڵی دووەمی هیجریە. و براءە من آخر ما نزل بەڵام سوڕەی براءە لە آخر ما نزل برێن کە لە مەدینە دابەزی فكانت قصتهما شبيهة بقصتها سوڕەی براءە دەگەر سوڕەی ئەنفال قصەکەیان چیرۆکەکەیان یەک شتە فقبض رسول الله صلى الله عليه وسلم ولم يبين لنا أنها منها پیامبر صلی وفاتی کرد بۆ مەشی ڕوون نەکردەوە کەوا سوڕەی بۆ نمونە تەوبە لە ئەنفالە وظننت انها منها ئێمەش بە گومانی خۆمان لەبەر ئەوەی یەک چیڕۆکن گوتمان ئەوە لەودایە بۆیە لە نێوان سوڕەی ئەنفال و سوڕەی تەوبە بسم الله الرحمن الرحیم دانەندراوە. سەترەکەی ئەو برن بسم الله الرحمن الرحیم لە نێوان دانرا بەڵام بەڕێزان ئەو ڕیوایەتە وڵام دراوەتەوە دەفەرمی أنه لو صح ئەگەر بە صحیح دابندرێ ئەو ڕیوایەتە لەبەرەوەی خلافی لەسەر هەیە لە لە سەبارەت بە صحەتی سەنەدەکەی فإن فيه دلالة على أنه لم يبقى لهم من معرفة التوقيف في ترتيب السور سوى الأنفال والتوبة. کەواتە ئەگەر هەشبی ئەگەر یعنی ئەگەر صحیحیش بی 112 سوڕەت ترتیبەکەیان قسەی لەسەر کراوە دوو سوڕەت نەبێتن یعنی تەنها تەوبە ئەنفال نەبی ئەوە چیان لە پێش چیهانە تکا یەک سوڕەت دەمێنێ کە پێغەمبەر سەلام دیاری نەکردبێتن حتا ئەگەر بەڵگەش بێ تەنها لە بۆ یەک سوڕەتیان. وعلى هذا لا يصلح أن يحتج به على أن الترتيب السور القرآني اجتهاد من الصحابة. ئەوە ناکرێتە بەڵگە بۆ ئەوەی کە بڵێن وڵا تەرتیب تەرتیبێکی اجتهادیە لەلایەن صحابەی بەڕێز بەڵکو تەرتیب تەرتیبێکی توقیفیە. وكذلك استدلوا هەروەها استدلالیان کردیان بحديث حذيفة کە پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرموون سوڕەی نیساء جارێکیان لە دوای سوڕەی ئالی عمرانی خوێند یان پێش سوڕەی ئالی عمرانی خستووە لە نوێژێک لە نوێژەکانە کە لە شەوانی ڕەمەضان بووە دەفەرمێ بۆ پێغەمبەر سەڵم سوڕەی نیسائی لە پێش ئالی عمران خوێندتەوە بەڵگەیە لەسەر ئەوەی کە ئەو تەرتیبە تەرتیبێکی اجتهادیە دەڵێن نەخێر وەڵامی ئەمەشمان ئەوەیە ئەوە بەڵگەیە لەسەر ئەوەی جائزە قاری بۆی هەیە بەپێی ئەو تەرتیبەی مصحف نەخوێنێ یعنی ئەوە ئەوە ینی وڵامەکەی بەم شێوازەیە ناکرێتە بەڵگە لەسەرەوەی بنێ وڵاو تەرتیبە ترتیبێکی تەوقیفی نییە جا ئەو بەڵگانەی کەوا قەولی کە دەڵێ تەوقیفیان بەڵگەیان ئەرجەحە و بەڵگەیان بەهێزترە لەوانەی کە دەڵێن بە ئیجتیهادی سەحابە بووە ڕەزا و ڕەحمەتی خوای گەورەیان لەسەر بیتن. بابەتی تەرتیبی سوەڕ الحمدللە تەواو بوو دەچینە سەر سێیەمیان عدد سور القرآن وآیاته وتجزیهته ان شاء الله بۆ دەرسی داهاتوو بە ئیزنی خوای گەورە. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.